بانتان باش به روژی باش و سلامت بو همو لک دیاره هولی گل یا خود بناو نسراوکی قاع شعب لشاری هولی ری چکلو هولا شانو یعنی که سالانی چی دور دریش چندان شانو گریو تالا چی هنری لو هولا بریوت رو بابوت وکو رمزیک بو شاری هولی رو بو شانو کاران و هنرمندان شاری هولی رو بو ولی هولا و چندان شانوی و چندان کنسرت و چندان بابلین کاری هنری لسردمی رژیمی بعض که به حلویستی کردیاتی و پر بحثی کردیاتی لو قاعه انزام دراوه بایه چند ساله که بمبستی نوجن کردنه اگر چی او کاتش لسرت هر نارضایی زوری لکتو بلام او هولا روخندره و او چندی ساله هولا بابلین هر وکو خویتی و دستکاری نکره بایه لیستادا بشکل هنرمندانی شاری هولیر وک ارچی چی خویان یا خود بر چی خویان زنی و که کمپین اگر آب گینن باید دوباره لسر شوازی کنی خوی او حالا درست بکره تا من با زنیاری زیاده لگل نوسر رخ نگری شانوی که همه سوار عزیز قصد کم که او خوی یچی که لسر پرشتیارانی کمپینه که اگر خواهانی نبید که همه سوار بیانید باش اگر پیم بله او کمپینه تان با چی را گیند با زرشی دی که دعوی سرنوی درست کنوی هولی گل یا خود قاع شعب وک ناو با وکی دکن بله بیانی اوش باش زیادتر ماوی هشت سالم هولا رو خندرا و بداخوا او کاتش پیش روی برو خندره اما کمالک هنرمند زول لما نارازی بون گرد بینوی چیمان کرد بلان بداخوا پیده چو هندک بر جواندی ها بول سروی اما بو ایتر هولا که رو خندرا به هر شوازک بی دوایتر نقشه یک به حالا که دان را که زرش که تازه بکره تو و پاریشی باشی با ترخان کره اما براسی دل خوش می که با یکم زره پاریشی باش به حالا چی هنری ترخان بکره او بله 2014 دستیان کرد بعد نوشن کرنوی حالا که و تقریبا بنیادی اساسی حالا که دان را بلا میتر دوای اوی که چشه بودزه درست بود پاش اوی که شر داعش درست بود کاملک چشه درست بود وکید که ام حالا تر دستی لب شانو پارکی لشتی که خرج بکره. امش ما 8 سال هر تاوره دکن ام حالا چون هولی رو براسی به حالا هیچ حالش شانوی تیانیه. کل استاج دا ما وی که باری داره ی حکومتیارم باج با خلق دبینی که حکومتیارم تو آنیه لروی داره ی و سنی پروژه دستیم پیکر دتو. امش با اوی ام پرسه بخنی و بردم حکومت که زاری چون ام حالا نجوم بکره تو. کارکانی تا بکره چکا بداخو استابوتا شوینی خاشاک و زبالخانه چی گوره یعنی حیف ام حالا بشه که لتاریخی هولیر بمشوه بتا شوینی خاشاک و فردانی زبال لکاتی که لشاری هولیر حالی چی شانوی گونزاونیه هنرمندانی هولیر تیا کبنو و نمایش شانوی تیا پیش کش بکن که همه سوال اگر او کمپینه هم گرفتم و با برنامه چی یا خود بابلی کامنتی چی نارضایی سروشی لقی هولیری بابلی سندگی هنرمندانی کردستان که لور روشی زیانی شانو اما جای بوا کرد که لحولیر هیچ حال اگ نیه باید سالا چی شانویی یا خود در سالا چی که لسر سیز بیتی دا انزام بدرید اما بو لکه تک در سالانی هشتاکان شاری هولیر و یا شانوی هولیر چی گلو شانویانه که چندین هلویستی کردائیتی و چندین بابلین کاری لیکره او رنگم با تو کاری اوی که خوب شاندان و نارضایی گوره دجی حکومتی بعثیش او که تا درست بی بولی استاده بوشه وی ای اما بابلین کم ترخمیه یا خود کم ترخمیه لیا هنرمندان و یا کم ترخمیه لیا حکومت و یا خود بابلین اما بمبسته یا خود به هو کاری که کوادی دکرین در اصل لدنا شرم و زیاد لده ساله لروی کلتوریه و لروی هنره و هولیر ل آریشی چی سخت ده چه شی چی گوره ل هولیر هیا و تایبتی ل بو آریشانو اما ل 2010 ل دیداری هنرمندانی کردستان دوام کرد که حالا کانی هولیر تازه بکره نه هولی تازهش درست بکره براستی حکمت بهش شو اگر نره بوده به هولی گل بات هیز نبا اگر 20 برای بعد سن هولش کل هولیر درست که هنده هولش درست کرده و بالام هیچیان مواصفاتی شانویی تیانیه حالا کان با مبستی تر درست کرده و انتنانت که حالی روشن بیریشن نوجن کرده و استا حالا که بشه یک نوجن کرده تو که به هیچ یک بکل چیم شانو نایه با حال پارتی شد نوجن کرده تو لگل اوشا لسر کمالک پیداویستی بسید حالی روشن بیری تاو نکره و پیویستی به کمالک پرده و کمالک روناچی هیا رنگه یعنی چند دفتر دلار چی زور کمی تیاب چه ملام تا استا امیشان احمال کرده که امیشو کالک حالا که بشه که لتاریخی هولیر امیش احمال کرده هولی گلش خود زنی بشه که لعدوری شار یعنی ام هولا کنترین شوری کنترین هولی هولیره
زۆرترین نمایشانەوەی تیا پێشکەش کراوە، زۆرترین کۆنسێرتی تیا کراوە، زۆرترین هونەرمەندانی کوردستان لە هەموو شارەکانی کوردستان یادگارن لە مۆڵە هەیە، ئیشەکانن لە مۆڵە پێشکەش کردو، هونەرمەندەکانی سلێمانی، دهۆک، کەرکووک، هەموو شارەچکەکانی کوردستان. ئێمەش چەندین جار بەڕاستی هەوڵماندا لەڕێی بەدوەداچوونی ڕاستەوە خۆ داوای نوێژەنکردنی هۆڵەکە بکەین، بەڵام بەداخەوە هیچ جێگەیەکی نەگرت. بۆیە پێمان باش بوو لەم ئەمڕۆ دوێنێ وەکو پێشنیارێک، وەکو پشتگیریەک بۆ سەندیکای هونەرمەندانی کوردستان کە لایەنی پەیوەندیدارە بەوەی کە متابەعی ئەم هۆڵە بکات، ئێمە کەمپینێکمان ڕاگەیاند لەم کەمپینەیە بە خۆشحاڵیەوە زۆربەی هونەرمەندانی کوردستان لە هەموو شارەکانی کوردستان استیزابێکی زۆر باش هەنە بۆ ئێستا هەمیان لەسەر خەتن. داوا دەکەین ئەم هۆڵە تازە بکرێتەوە و نوێ بکرێتەوە، چیتر بەم شێوەیە نەبێتە شوێنی خۆڵ و خواشاک، و ئەگەر ئەم کەمپینەش وەڵامدانەوەی نەبێت دڵنیا بن ئێمە وەکو هونەرمەندان هەڵوێستی تر و زەقترمان دەبێ و بە شێوەیەشتر مامەڵە دەکەین. ئەو کەمپینە بابڵین کە دەست پێ دەکا ڕاستەوخۆ بابڵین داواکارێکە ئاراستەی چێ دەکرێت و دەتانی لە چۆ ئیشی لەسەر بکەن؟ بڵێ، لە ڕاستیدا بۆ ئەوی لەبەر ئەوەی ئێمە دەمانەوێت کەمپینەکەمان ڕێگایکی یاسایی بگرێتە بەسەر و لە کەناڵی فەرمی خۆی بگاتە شوێنی مەبەست، ئێمە ئەم کەمپینە وەکو کەمپینی هونەرمەندان تەسلیمی سەندیکای هونەرمەندانی کوردستان دەکەین و لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا هاوتا لەگەڵ سەندیکا ئەم کەمپینە ڕادەگەینە ڕەنگە ڕۆژی دووشەمە یان سێشەمە ئەم کارە بکەین، و دەبینە پشتگیریەک بۆ سەندیکای هونەرمەندان کە ئەم هۆڵە تازە بکاتەوە. لەبەر ئەوەی بەڕاستی هەست دەکەین سەندیکای هونەرمەندان وەکو پێویست بایەخی پێنادرێ، وەکو پێویست لەلایەن حکوومەت و دەسەڵاتەوە حیسابی بۆ ناکرێ، بۆی وەکو هونەرمەندان وەکو پشتگیریەک بۆ سەندیکا، وەکو ئەوەی چیتر سەندیکا بەم شێوەیە پەراوێز نەخرێ و حکوومەت بایەخی پێنەدا، ئەم کەمپینەمان ڕاگەیاندووە کە گیانمانە دەست سەندیکا لە کۆنگرێسی ڕۆژنامەوانیدا ئامانجەکانی کەمپینەکەی ئەعلان دەکەین، دواتریش لەگەڵ سەندیکا لێژنەیەکی هاوبەش دروست دەکەین، بە دواداچوون بۆ کەمپینەکە دەکەین و بزانین بەکوێ دەگا. کەواتە تا ئێستا هیچ بەربەسم ڕێگریێکتان نەبوو، یاخود با ڕوونتر بڵێم هەموو هونەرمەندانی کوردستان با بڵێین بەدەم داواکاریەکەی ئێوە هاتوون یاخود بەدەم کەمپینەکەوە هاتوون؟ زۆرێک لە هونەرمەندانی کوردستان بە کۆمنت و بە نامە ناردن پشتگیریان دەربڕیوە، هەندێکیان ینی سەخڵەتن لەوەی کە بۆ ئێمە تەنها داوای نوێژەنکردنەوەی هۆڵێک دەکەین، مەسەلەن بۆ داواکارەکەمان گەورەتر نییە لەوەی کە داوای تەنها داوای نوێژەنکردنەوەی هۆڵێک بکەین. ینی یەک هونەرمەندێکی گەورەی ئەم وڵاتە لە کۆمیتەکە بۆی نووسی بوون، ینی شەرمە ئێمە لە 2021 تەنها داوای هۆڵێک لە حکوومەت بکەین. بەڵام بەداخەوە ئێمە ئەبین حکوومەتی کوردستان لەو ماوەی ڕابردووە یەکەم قوربانی کە ئەبێتە قوربانی دەستی حکوومەت لایەنی کەلتورە، لایەنی فەرهەنگە، لایەنی هونەرە. بۆیە ئێمە دەمانە شتەکان هەنگاو بە هەنگاو بێنە پێشەوە، سەرەتا ئەمانەی هۆڵەکان دروستکەینەوە کە هۆڵەکە دروست کراوە ئینجا ڕەنگە کەمپین بکەین بۆی بودجە بۆ چالاکی کەلتوری هونەری دروست بکرێت، چونکە تا ئێستا هیچ بودجێش تەرخان کراو نییە بۆ چالاکی هونەری. هەرچەندە لە میزانی ساڵانەی حکوومەتی هەرێمی کوردستان فەقەرە شتیایە کە باسی کەلتور و مەسەلە هونەریەکان دەکرد، بەڵام تا ئێستا میزانش تەسبیر نەکراوە، پەرلەمان دەنگی لەسەر نەداوە. بۆیە بەڕاستی ئێمە تەنها بۆ هۆڵە بێدەنگ نابین کە هۆڵەکەش تەواو بوو ئەبێ بودجەش بۆ چالاکی هونەریەکان تەرخان بکرێ، ئیتر نابێ ئەم شارانە هونەری تیانە بێ. منتق چییە شارێکی وەکو هەولێر کە پایتەختی کوردستانە ساڵانە بە سەدان هەزار گەشتیار ڕوی تێ دەکەن کە چی هۆڵێکی شانۆی تیانە بێ، هۆڵێکی سینەمای تیانە بێ، ئەو سینەمایکی کە تیایەتی هۆڵێکی زۆر زۆر بازرگانیە کە زۆر ئێمە زۆر خەڵکێک ناتوانێ مەسەلەن پلیت لەم سینەمای دەستکەوێ، لەبەرەوەی زۆر گرانە بۆ خەڵکی یاسایی.